چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی ئەوە چەند حوشتی. زیتەڵەیە، حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیە. وردیلەیە و زیتەڵەیە، حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە، بۆ هەموویان یاری پێیە، سەردانکەری شار و دێیە، وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە، بۆ هەموویان یاری پێیە، سەردانکەری شار و دێیە، وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە، کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە، کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. ئەی بژی چەپڵەکانتان. ئافەرین. سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکان، چۆنن؟ باشن؟ هیوادارم هەمووتان باش بن. ببورن ئەوە سەیری ئەو کارە دەستیانە مەکرد کە زۆربەیان لەلایەن مناڵەکانەوە دروست کراون. ئەمڕۆ ئێمە لە یەکێک لە قوتابخانەکانی شاری سلێمانی هاتوین باسی گرنگی بابەتی هونەر و گرنگی وانەی هونەرەکەین لەگەڵ مناڵەکانە، بزانین تا چەندێک مناڵان حەزیان بە وانەی هونەرە و ئەیانەوێ وانەی هونەر بخوێن و حەزیان بە چ بەشێکی هونەرە. لەگەڵمان نابن با هەنێک گفتوگۆیان لەگەڵا بکەین. فەرموون. چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ باڤێڵ. چی؟ باڤێڵ. باڤێڵ. کاکە باڤێڵ لە پۆلی چەندی؟ سێ. لە پۆلی سێ، ئافەرین. کاکە باڤێڵ تۆ حەزت لە وانەی هونەرە؟ بەڵێ. حەزت لە چ وانەیەکی هونەرە؟ میوزیک یان وێنەکێشان یان چی؟ وێنەکێشان. وێنەکێشان. باشە تۆ حەزت لە وێنەی چییە؟ وێنەی سروشت یان وێنەی فلم کارتۆن و ئەوانە زیاتر بکێشی؟ فلم کارتۆن. فلم کارتۆن، ئافەرین. کەواتە ئەبێ مناڵان گرنگی بەن بە وێنەکێشان، ئەگەر حەزتان پێیەتی ئەبێ لە ماڵەوە ئەو کاتانەی کە وانەو نییە گرنگی بەی بە بەهرەکەی خۆ و تاوەکو بە باشی فێری وێنەکێشان بی. باشە؟ یەک چەپڵەی قایم بۆ کاکە بابێ. چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ساند. ساند؟ بەڵێ. کاکە ساند؟ بەڵێ. ئەی تۆ وەکو هاوڕێ و حەزت لەوانەی هونەرە؟ بەڵێ. حەزت لە چ شتێکی هونەرە؟ میوزیک. میوزیک. باشە تۆ حەزت لە چ ئامێرێکە لە میوزیکا؟ پیانۆ. پیانۆ؟ ئێ دە باشە تۆ هەوڵەی کە پیانۆ فێربی؟ بەڵێ. باشە تا ئێستا بەشداری هیچ خولێکە کردووە؟ بەڵێ. لە کوێ؟ لە قلیاسان. لە قلیاسان، کەواتە لە پشووەکانی هاوینە ئەو کاتانەی کە قوتابخانەتان نییە بەشداریەکەی وایە؟ ئەی سوودێکت لێ بینیوە؟ بەڵێ. زۆر زۆر باشە، گرنگە مناڵان ئەو کاتانەی کە قوتابخانەیان نییە و پشوویان هەیە کاتەکانی خۆیان بە شتێکەوە بەسەر بەرن کە سوودی لێ ببینن، بۆ نموونە خولی میوزیک، خولی وێنەکێشان یان خولەکانی زمان. باشە؟ ئافەرین کاکە ساند، یەک چەپڵەی قایم بۆ کاکە ساند. هەر بژی، سوپاس. چۆنی هاوڕێکەم؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ئارا. ئارا؟ کاکە ئارا تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ، ئافەرین. ئارا ئەمڕۆ وانەی هونەرتان نەبوو؟ بەڵێ. حەزت لە وانەی هونەرە؟ بەڵێ. بۆچی حەزت لە وانەی هونەرە؟ لەبەر وێنە. لەبەر وێنەکێشان، ئافەرین. باشە تۆ وێنە ئەکێشی؟ بەڵێ. زیاتر حەزت بە وێنەی چییە بیکێشی؟ فلم کارتۆن یان وێنەی سروشت یان وێنەی سروشت. سروشت؟ ئافەرین. لێرە کێ هاوکاریتان ئەکا بۆ ئەوەی فێری وێنەکێشان بی؟ مامۆستا. مامۆستای هونەر؟ ئافەرین کەواتە تۆش ئەبێ گرنگی بەی بە بابەتەکە بۆ نمونە ئەگەر مامۆسا وانەی پێوتن تۆ نابێ خۆ مەشغوڵ کەی ئەبێ بە جوانی گوێ لە مامۆسا بگری بۆ ئەوەی بە باشی فێری چی بی وێنە کێشان ئافەرین وایە؟ هەر بژی یەک چەپڵێکتان بۆ باوکی ئەمان دەست خۆش سوپاس چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ شەن. شەن ئافەرین شەن گیان شەن تۆ حەزت بە وانەی هونەرە؟ بەڵێ. ئافەرین بۆچی حەزت بە وانەی هونەرە؟ فێری وێنەکێشان ئەبین. فێری وێنەکێشان ئەبین وایە؟ وایە. ئێ باشە تۆ مامۆستا لێرە گرنگیتان پێیە بۆ وانەی وێنەکێشان؟ بەڵێ. ئێ ئەی خۆشە حەزت لێیە؟ بەڵێ. باشە حەزت بە وێنەی چییە زیاتر بیکێشی؟ وێنەی سروشت. وێنەی سروشت ئافەرین باشە وێنەی سروشت ئەزانی چییە؟ وێنەی دار و درەختە وێنەی دەشتە وێنەی شاخ و ئەم شتانەیە بۆچی ئەو کاتانەی کە تاقیکردنەوەتان نییە یا قوتابخانەتان نییە خۆ بە خولی وێنە کێشانەوانەوە سەرقاڵ ناکەی؟ لەبەرەی کە دەرسمان نەبوو فێری وێنە ئەبین. ئافەرین تا ئێستا بەشداری هیچ خولێکت کردووە؟ بەڵێ. خولی وێنەکێشان چوویت؟ بەڵێ. ئافەرین کەواتە ئەو کاتانەی کە قوتابخانەتان نییە خۆ بە شتێکی بەسوودەوە سەرقاڵ بکە باشە؟ هەر بژی یەک چەپڵێک خێر بۆ ماورێمان. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ موبین. موبین؟ بەڵێ. کاکە موبین؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. موبین هە خۆشە ئێمە هەر دەرسی بیرکاری و زانست و کوردی و عەرەبی و ئەو شتانە بەدوای یەکا بخوێنین؟ بەڵێ. ئاها بەڵام لەو بەینانەیا خۆشە وانەی هونەریش بخوێنین وایە؟ وانەی هونەر سوودی چییە بۆمان؟ سوودی ئەوەیە کە فێری وێنە ئەبین. ئافەرین فێری وێنەکێشان ئەبین، فێری میوزیک ئەبین، فێری گۆرانی ئەبین وایە؟ وایە. دواتریش پشوویەکی خۆشە بە چی؟ بە مێشکمان وایە؟ وایە. ئافەرین باشە تۆ حەزت لە وانەی هونەرە؟ بەڵێ. چەندێک؟ ها؟ چەندێک حەزت لە وانەی هونەرە؟ وەڵایی. زۆر یان کەم؟ زۆر. زۆر؟ بەڵێ. ئەی سوودت لە وانەی هونەر بینیوە؟ بەڵێ. باشە فێری گۆرانی و شت بووی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکم بۆ بڵێ هۆنراوەیەک شتێکم بۆ بڵێ. تۆ تۆ لەسەر خۆ بەبێ ئاگایی مەڕۆ تۆ تۆ لەسەر خۆ بەبێ ئاگایی مەڕۆ ئەبێ سەرنجیان بدەی هێماکانی هاتوچۆ ئەبێ سەرنجیان بدەی هێماکانی هاتوچۆ سوور پێتەڵێ ڕاوەستە بە جوانی ڕیز ببەستە سوور پێتەڵێ ڕاوەستە بە جوانی ڕیز ببەستە زەردیش کە ڕووی کردە زەردیش دەی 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 بیرتەوە زەردیش کە ئەی دەی کێشە نییە منیش جار جار ئاوا شتم بیرەچێتەوە زانی هی چییە هی ئەوەیە ئەو هەموو سەعیەکەین ئەو هەموو هەوڵەیەین تێکۆشین بۆیە ئاوا شتمان زەرد بیرەچێتەوە. پێ دەڵێ ئا. یەک چەپڵێک قایم بۆ مامرێمان دەست خۆش سوپاس. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. دەنگ و باست چۆنە؟ وەڵا باش. ئەی یەخوار باش بی ناوت چییە؟ ئاکام. ئاکام. بەڵێ. ئاکام. بەڵێ. ئێ تۆ حەزەکەی وانەی هونەرتان هەبێ لە جەدوەلی قوتابخانەیە؟ بەڵێ. بۆچی؟ چونکە دەرسەکانمان خۆشە فێریش هەرچی شتێک ئەبین. ئافەرین وانەی هونەر وانەیەکی خۆشە فێری وێنەکێشان ئەبین فێری میوزیک ئەبین وایە؟ بەڵێ. باشە تۆ حەزت لە وێنەکێشانە یان میوزیکە زیاتر؟ هەردووکیان. هەردووکیان؟ بەڵێ. وایە هەر هەر کەسە و هەر وانە و گرنگی خۆی هەیە بۆ کەسەکان بۆیە ئێمە پێویستە حەزمان لە وانەی هونەر بێ بۆ ئەوەی فێری هونەر بین وایە؟ بەڵێ. باشە تۆ حەزت لە چ ئامێرێکە؟ حەزم لە. پیانۆ یان کەمان یان ساز یان گیتارە؟ وەڵا گیتار. گیتار؟ بەڵێ. زۆر خۆشە دیر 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 دیر. منیش حەزم لێتی بۆ نای ئەم هاوینە کە قوتابخانە نەما بەیەکەوە بەشداری خولێکی میوزیک بکەین باشە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵێک قایم بۆ مام ڕێمان. دەست خۆش. سوپاس. چۆنی؟ باشە. باشی؟ ناوت چییە؟ لینا. نینا؟ لینا. لینا؟ دینا. دینا دینا لینا هەمووی وەکو یەکن وایە؟ چۆنی؟ باشی؟ پێم بڵێ ئەوە ئەو بۆیە و شتانەتان بۆ بڵاو کردوەتەوە لەم ناوە؟ هەروا وانەی هونەرتان هەیە؟ ئافەرین حەزت لە وانەی هونەرە؟ چەندێک؟ زۆر یان کەم؟ باشە لە وانەی هونەرە حەزت لە وێنەکێشانە یان میوزیکە؟ هەردووکیان. هەردووکیان باشە تۆ حەزت لێیە وێنەی چی زیاتر بکێشی هی ئاژەڵەکان یان هی فلم کارتۆنەکان یان هی سروشت؟ هی ئاژەڵەکان زۆر خۆشە ئەوە وێنەی ئاسکە کێشی وێنەی مراویە کێشی وایە ئافەرین ئەی تۆ چۆنی؟ باشم. باشی ناوت چییە؟ ئەنەس. ئەنەس وەرە با یاریە بکەین. من ئەڵێم ئەنەس. تۆ بڵێ بەڵێ من ئەڵێم چۆنی تۆ بڵێ باشم بەس بەسەریەی باشە باش ئەنەس چۆنی بەڵێ نا تۆ بڵێ بەڵێ من ناڵێم چۆنی ئەنەس بەڵێ چۆنی باشم ئەنەس بەڵێ چۆنی باشم ئەنەس بەڵێ چۆنی باشم ئەنەس چۆنی ئەی خەریک بوو بتۆڕێ بەڵام ئەنەسی هاوڕێم مناڵێکی زۆر زۆر ئازایە وایە ئەنەس ئەوە وێنەی چی و کێشاوە؟ ئاژەڵەکان. ئاژەڵەکان، ئێوە چ ئاژەڵێکە؟ چۆلەکەیە؟ ئاسک و چۆلەکە. ئاسک و چۆلەکە. ئێ باشە کێ فێری کردووی؟ مامۆستای هونەر. مامۆستای هونەر. ئێ باشە تۆ حەزت لە وێنە کێشانە؟ بەڵێ. سوود لێ بینیوە؟ بەڵێ. زۆر باشە. ئێ کەواتە خەریکی وێنە کێشانی خۆ بە بۆ ئەوەی کە لە داهاتووە ببی بە وێنەکێشێکی زۆر زۆر باش. باشە؟ باش. ئافەرین. یەک چەپڵێک قایم بۆ ئەم دوو هاوڕێمان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ئاروەڵا. ناوت چیە؟ هامنۆ. هامنۆ؟ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ باشە هامنۆ تۆ حەزەکەی وانەی هونەر بخوێنی؟ بەڵێ. باشە حەزەکەی تەنیا لە پۆلی یەک و دوو سێ بیخوێنی یان لە هەموو پۆلەکانی؟ هەموو پۆلەکان. بۆچی سوودی چیە وانەی هونەر؟ مامۆستا لەبەرئەوەی سوودی سوودەکانی هونەر فێری شتی لێوە بی فێری هونەر فێری هەموو شتێکی تریشی لێوە بی. ئافەرین فێری میوزیک ئەبین فێری سرود ئەبین فێری گۆرانی ئەبین فێری وێنەکێشانیش ئەبین وایە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵی قایم بۆ ماڵێمان دەست خۆش سوپاس چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چیە؟ بوار. کاکە بوار؟ بەڵێ. ئافەرین بوار من دڵنیام مناڵێکی زۆر باشە زۆریشی حەز لەوانەی هونەرە وایە؟ ئارەڵا. تۆ حەزت لە چ شتێکی وانەی هونەرە؟ وێنە. وێنە؟ بەڵێ. باشە. هی ئاژەڵ. هی ئاژەڵ؟ بەڵێ. حەزەکەی وێنەی ئاژەڵەکان بکێشیتەوە؟ بەڵێ. باشە پێم بڵێ تۆ ساڵانە بەشداریەکەی لە پێشەنگای قوتابخانەکەتانا؟ کەمێک. کەمێک؟ بەڵێ. ئەی بۆ بەشداری ناکەی بەو پەڕی تواناتەوە بۆ ئەوەی ببی بە وێنەکێشێکی زۆر باش باشە؟ بەڵێ. ئافەرین بوار گیان هەمیشە ئاوا گرنگی بە بە هەمیشە ئاوا گرنگی بە بە وانەی هونەر بۆ ئەوەی لە داهاتووە ببی بە کەسێکی زۆر باش باشە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵێ قایم بۆ بوار گیان. سوپاس. چۆنی؟ وەڵا باشم. باشی؟ ئەروەڵا. ناوت چیە؟ لیان. لیان لیان تۆ هاوڕێوەیە ناوی تەوار بێ؟ نا. ئەی من هاوڕێمەیە ناوی تەوارە زای کامەیە؟ کام؟ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاری پێشکەشەکا لە کەناڵی کورسات بەرنامەکەی زۆر خۆشە تەوار هاوڕێیەکی منە بەرنامەکانی زۆر سوود بەخشن تۆ حەزەکەی زانیاری گشتی و زۆر بەهێزکەی؟ بەڵێ. کەواتە سەیری بەرنامەکەی تەواری هاوڕێ بکە بەرنامەی زۆر بەسوودی تیایە لە بەرنامەکەیا زانیاری گشتی تیایە جیاوازی وێنەکانی تیایە مناڵ زۆر زۆر سوودی لێ بینێ باشە؟ بەڵێ. ئافەرین هەر بژی یەک چەپڵە قایم بۆ ماڵێمان دەست خۆش ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چیە؟ ئاڤار. ئاڤار بەڵێ. ئاڤار گیان تۆ حەزت بە وانەی هونەرە؟ زۆر. بۆچی حەزت لێیەتی؟ چونکە فێری هونەرەبین. چونکە وێنە فێری و شت. ئافەرین هونەرەزایی چی و چیە؟ وێنە کێشانە، میوزیکە، شانۆیە، تۆ حەزت لە کامەیانە زیاتر؟ وێنە کێشان. وێنە کێشان، حەزت لێیە زیاتر وێنەی چی بکێشی؟ ئاژەڵەکان. وێنەی ئاژەڵەکان، باشە چ ئاژەڵێکت زۆر خۆشەوێ؟ شێر. شێر؟ شێر زۆر ئازایە زانی، باشە شێر شووتیە خوا یان گۆشت؟ گۆشت. گۆشت ئافەرین هەر بژی یەسە ڕێکای بۆ بەڕێمان دەست خۆش. ئەی گیان سەیری ئەو وێنە جوانەکە ئەمە کێ کێشاویەتی؟ وەڵا من. تۆ؟ بەڵێ. ئەدی تۆ ناوت چییە؟ مەیلی. مەیلی؟ بەڵێ. ئێ، چۆنی؟ وەڵا باشم. باشی؟ ئارە وەڵا. ئێ، مەیلی تۆ حەزت لە وانەی هونەرە؟ بەڵێ. باشە ئەمە کێ کێشاویەتی؟ وەڵا بۆ خۆم. خۆ؟ بەڵێ. باشە خۆشە ڕەنگەکانت دیاری کردووە؟ بەڵێ. باشە. ئێ، ئێ، ئەمە چۆن فێر بووی؟ ئەدی پێم بڵێ. وەڵا لە مامۆستای هونەرمان. مامۆستای هونەر؟ بەڵێ. باشە ئێمە ئەبێ کاتێ مامۆستای هونەر وانەمان بۆ شیەکاتەوە یان فێری وێنە کێشانمان ئەکا خۆمان مەشغوڵ کەین؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی وانەی هونەر زۆر خۆشە بەلامانەوە لەبەرئەوەی نابێ خۆمان مەشغوڵ کەین. ئافەرین دواتر ئێمە هیچ فێر نابین ئەگەر خۆمان مەشغوڵ کەین وایە؟ هەر بژی ئەدی شتێکمان پێشکەش کە بزانم چی فێر بووی هۆنراوە و گۆرانی فێر بووی؟ دەی. ژین لادێ ژین لادێ سەیرانە گەرچی تۆزێ گرانە ڕۆژ نەورۆز سەری ساڵ دەکەونە ئیش کوڕ و کاڵ یان جووت یان جۆگەهێنان بۆ ئاوداشتن دەغڵودان یان داربڕینی شاخە یا خۆپەرژینی باخە یا تووتنە یا درەو ناوەستن بە ڕۆژ و یان گێرە یا شەنکردن هەڵمەت بۆ فەرمان بردن فەرقی نییە نێر و مێ هەرچی دانیشتووە لە گشت خەریکی فەرمانن بۆ دەستهێنانی نان تا تەواو دەبێت تانی تێرە گۆشت زۆر بێت. هەر بژی ئافەرین. ئێ باشە پرسیارێکی لێ بکەم؟ بەڵێ. تۆ ئۆرانۆس ئەناسی؟ نەوەڵا. نایناسی؟ نەوەڵا. ئەوەیە ئا وێنەی پشتەوە ئۆرانۆس یەکێکە لە ئەستێرەکان وەکو زەوی، زوهرە، مەریخ. موشتەری، عەتارد، ئۆرانۆس، زوحەل، نیپتۆن، ئاخیر چییە؟ نیپتۆن، پلۆتۆ، وایە؟ بەڵێ. هەر بژی، یەک چەپڵەی قایم بۆ باوڕێمان. دەست خۆش، سوپاس. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لاوی. لاوی؟ منە ناسی؟ بەڵێ. منە بینیوە لە تەلەفیزۆن؟ بەڵێ. حەزەکەی خۆش ببینن لە تەلەفیزۆن؟ بەڵێ. ئێ کەواتە تۆش ئەم شەوە بینن لە تەلەفیزۆن ئەزانی؟ بەڵێ. لاوی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ بەڵێ. لاوی تۆ حەزت لە وانەی هونەرە؟ بەڵێ. چەندێک زۆر یان کەم؟ زۆر. بۆچی حەزت لە وانەی هونەرە؟ چونکە فێری وێنە و شتە بین. ئافەرین فێری وێنا بین فێری میوزیکە بین فێری گۆرانیە بین وایە؟ ئەدی بزانم تۆ لە وانەی هونەر فێری چی بووی؟ فێری ڕەسم و شتە بین لای مامۆستا. هەر بژیت ئافەرین. ئەی میوزیک مامۆستای میوزیکتان هەیە لێرە؟ بەڵێ. ئێ فێری سروودتان ئەکا؟ بەڵێ. هیچ فێر بووی؟ بەڵێ. دادی سروودێکم پێشکەش کە. سەوزە و میوەی جوان کامیان جوانە زۆر بەسوودە ئەی کڕم شلک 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 شلکی. جوان. هەر لە خۆمەوە وتم شتێکی جوان ئێ دەی بۆم تەواو بکە. بیرە چۆ ئەوە من لێم تێگای وایە دە باشە کێشە نییە یەک چەپڵێ قایم بۆ ماوڕێمان. چۆنی؟ باشم. باشی؟ باش. ناوت چییە؟ گلێنە. گلێنە گلێنەی هەردوو چاو چۆنی؟ باشم. تۆ هاوڕێیەکی زۆر ئازیزی منی ئەزانی بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی هاوڕێی ئەمانەی ئەمانیش هەمووی گلێنەی هەردوو چاو من لەبەر ئەوە هەمووتان گلێنەی هەردوو چاو من گلێنە؟ بەڵێ. چۆنی؟ باشم. پێم خۆشە هاتم بۆ قوتابخانەکەتان؟ بەڵێ. چەندێک زۆر یان کەم؟ زۆر زۆر. ئەزانی من کام مناڵانەم زۆر خۆشەوێ؟ کێ؟ ئەو مناڵانەی کە وەکو ئێوە ژیر و گوێڕایەڵن حەزیان بە وانەکان هەیە حەزیان بە وانەی هونەر و میوزیک و ئەو شتانە هەیە تۆ حەزت بە وانەی هونەر هەیە؟ بەڵێ. ئێ باشە حەزت لە چ شتێکی هونەرە وێنەکێشانی یان میوزیک؟ میوزیک. میوزیک. ئێ تا ئێستا لە هیچ خولێکا بەشداریم کردووە لە پشووەکانی هاوینە؟ نەخێر. هیچ؟ نا. ئەی بۆ ئەم هاوینە هەوڵ نای ئەگەر خولێکی میوزیک کرایەوە لە نزیک ماڵتانەوە بچی؟ باش. چونکە گرنگیەکی زۆر باشی هەیە بۆ مناڵان ئەو کاتە ئەتوانن یەکێک لە بەهرەکانی خۆیان لە هونەرا بدۆزنەوە باشە؟ ئەدی چی پێشکەشەکەی؟ خەڵکی ئەم کوردستانە. ئەدی دەی. خەڵکی ئەم کوردستانە نەوەی ئەم زێدە جوانە ڕێز لە سروشتی دەگرم زۆر بە پاکی ڕای دەگرم ڕێز لە سروشتی دەگرم زۆر بە پاکی ڕای دەگرم. پاشماوەی خاشاک و خۆ ڕای دەماڵم گرج و گۆڵ پاشماوەی خاشاک و خۆ ڕای دەماڵم گرج و گۆڵ گرین نییە نزیک و دوور گشت ماڵمان بێ سنوور گرین نییە نزیک و دوور گشت ماڵمان بێ سنوور. ئەی ئافەرین دەستت خۆش بێ یەک چەپڵەی قایم بۆ باوڕێمان زۆر سوپاس چۆنی؟ باش. باشی؟ ناوت چیە؟ مینا. مینا؟ مینا. مینا وایە؟ بەڵێ. مینا چۆنی؟ باش. ئەحواڵت چۆنە؟ وەڵا. مینا ئەوە وێنەی چی کێشاوە؟ ئەدی بیەنە پێ پیشانە. وێنەی خۆر ئەوە وێنەی سروشتە وایە؟ کێ فێری کردووی؟ مامۆستای هونەر. مامۆستای هونەر؟ بەڵێ. واتە تۆ حەزت لەوانەی هونەرە؟ بەڵێ. ئەی لە وێنە کێشانە حەزەکەی زیاتر وێنەی چی بکێشی؟ سروشت. وێنەی سروشت؟ بەڵێ. باشە لە وەرزی بەهارا کە دەشت و دەر سەوز ئەبێ گەڵا دەرئەکرێ تۆ کە ئەچی بۆ سەیران بۆچی ئاوا دەفتەر و قەڵەمێک لەگەڵ خۆتا نابەی وێنەی ئەو شاخ و داخ و شتانەی کوردستان بکێشی؟ حەزت لێتی؟ بەڵێ. ئەی حەزت لە میوزیکە؟ بەڵێ. ئەی چی فێر بووی لە وانەی میوزیک؟ گۆرانی. ئەدی گۆرانیەکم بۆ بڵێ. تۆ تۆ لەسەر خۆ هێماکاری هاتوچۆ سوور پێوار ئەڵێ بوەستە. سواری ڕیز ببەستە زەرد پێوار ئەڵێ بە هێواشی بڕۆ سەوز پێوار ئەڵێ بڕۆ. ئێ سەوز باشە پێم بڵێ سوور یانی بۆستە یان بڕۆ؟ بۆستە. ئافەرین ئەی سەوز؟ سەوز پێوار ئەڵێ بڕۆ. بۆستە نەڕۆی با من بڕۆم باشە ئافەرین یەک چەپڵی قایم بۆ مەوریەمان دەست خۆش سوپاس. چۆنی؟ باشم. ئەی ماشەڵا لەو چاوە جوانانەی ناوت چییە؟ لاوی. لاوی؟ بەڵێ. ئەو کەسی تر ناوی لاوی بوو لەم پۆلە؟ بەڵێ. کامە بوو ئەدی؟ ئا لاوی چۆنی ئەوە بیرم چۆ تۆی ئەزانی ئەم هاوڕێ خۆشەوێ لاوی شەڕەکەن بەیەکەوە ئافەرین لاوی چۆنی تۆ هاوڕێ خۆشەوێ کامان زیاتر خۆشەوێ من یانەوە؟ هەردووکمان؟ ئافەرین مناڵی ئاقڵ ئەبێ هەموو کەسێکی وەکو یە خۆش بوێ وایە؟ لاوی پێم بڵێ تۆ حەزت لە وانەی هونەرە؟ باشە تا ئێستا بەشداری پێشانگاکانت کردووە پێشانگەی ساڵانەی قوتابخانەکان؟ ئەی حەزەکەی بەشداری کەی؟ دەکەواتە بێ زیاتر گرنگی بەی بەوانەی هونەر و وێنە کێشان بۆ ئەوەی لەوانەی هونەرا زۆر باش بی باشە هەر بژی لاوی گیان دەست خۆش یەک چەپڵەی قایم بۆ کاکە لاوی دەست خۆش چۆنی باشم باشی بەڵێ. ناوت چییە حەمید حەمید کاکە حەمید بەڵێ. ئێ، تۆ حەزت لەوانەی هونەر بەڵێ. حەزت لە وێنەکێشانە یان میوزیکە یان شانۆیە وێنەکێشان وێنەکێشان ئەی حەزت لە میوزیک نییە هەردووکیان. هەردووکیان؟ ئەی حەزت لە شانۆ نییە؟ با ئەویش خۆشە. هەرسێکیان وایە؟ بەڵێ. ئێ ئێ تۆ تا ئێستا لە شانۆگەریا بەشداریو کردووە؟ بەڵێ. ئێ لە قوتابخانەکەی خۆتان؟ بەڵێ. ئێ باشە ئێ کەواتە ئەبێ ئێ مناڵان گرنگی بەن بە وانەی هونەر چونکە وانەی هونەریش وەکو وانەکانی تر ئێ وانەیەکی زۆر سەرەکیە وایە؟ بەڵێ. هەر بژی حەمید ئەزانی شتێکم پێشکەش کەی؟ بەڵێ. ئادی شتێکم لە پێشکەش کە. سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم خۆ هاوڕێ خۆشەویستەکانم درگای مەکتەب کرایەوە پشووی هاوین برایەوە. جا نۆرەی. جا نۆرەی قوتابخانەیە. کە بۆ زانین. هێلانەیە. بە یەکتر شاد دەبینەوە ڕێگەی خوێندن ئەگرینەوە. یەک چەپڵەی قایم بۆ کاکە حەمید. ئافەرین دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ڕاستیار. ڕاستیار ئافەرین هەمیشە کوڕێکی ڕاستگۆی وایە؟ بەڵێ. باشە کاکە ڕاستیار تۆ حەزت لە وانەی وێنەکێشانەیە؟ بەڵێ. ئەی باشە ئەگەر من ئاوا بوەستم ئەتوانی وێنەیەکە بکێشیتەوە؟ ئەزانی وێنەی من دروستکەی؟ نەوەڵا. ئەی حەزت لێیە وێنەی چی دروستکەی؟ وێنەی سروشتی. وێنەی سروشت ئافەرین کەواتە تۆ حەزت لە وێنەی دار و شاخ و هەور و ئەو شتانەیە وایە؟ بەڵێ. باشە تۆ مامۆساکەتان هاوکاری وەکا بۆی کە لە وانەی وێنە کێشانە باش بی؟ بەڵێ. زۆر باشە کەواتە ئەبێ گوێڕایەڵی مامۆساکەو بی بۆ ئەوەی بە باشی فێری وانەی هونەر بی باشە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ کاکە ڕاستیان دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ محەمەد. محەمەد. بەڵێ. ئەدی کاکە محەمەد ئەوە تۆ وێنەی چی کێشاوە؟ ئەو وێنەیم کێشاوە. وێنەی مری ئەو چیە جوچکە وەنیە؟ بەڵێ. جوچک ئێوەی سەرەوە گێز کەروێشکە گێزەری پێیە؟ بەڵێ. باشە ئەدی جوچک چۆن ئەخوێنێ ئەڵێ چی؟ ئەوە؟ نا جوچک کە قساک ئەڵێ چی؟ جیو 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 وایە؟ ئەی کەڵەشێر. ئەی پشیلە. میاو. میاو ئەی شێر. وایە؟ حەز لە فلم کارتۆنە تۆ؟ بەڵێ. باشە ئەی ڕۆژانە سەیری ماڵی مناڵانی کورساتەکەی؟ فلم کارتۆنی زۆر خۆشمان هەیە لەوێ بیرێ نەچێ هەموو ڕۆژێ سەعات پێنج تا شەش سەیری ماڵی مناڵانی کورسات کە باشە قەت نەکەی یاری بە تابلێت و مۆبایل و شتانەکەی لەبری ئەوە بێ چی بکەی؟ گوێ لەوە بگرم. سەیری ماوەی مناڵانی کورسات کەی باشە ئافەرین یەک چەپڵەی قایم بۆ کاکە محەمەد زۆر سوپاس دەست خۆش. ئازیزەکانی هاوڕێم من ئەمڕۆ لەگەڵ ئەم مناڵانەیا گفتوگۆی زۆر خۆشم کرد بۆم دەرکەوت هەموویان حەزیان بە وانەی هونەرە بەو هیوایەم کە ئێوەش چاو لەم هاوڕێیانە بکەن چونکە وانەی هونەر بۆ مناڵ زۆر باشە واڵویەکە مێشکێکی بەهێزێ هەبێ واڵویەکە ماندوێتی وانەکانی ترێ دەرچێ بەو هیوایەم کە ئێوەش گرنگی بە یەکێک لە لایەنەکانی هونەر بەن من لێرەیا کۆتایی بە بەرنامەکەم هێنا هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز خواتان لەگەڵ خواحافیز.